ئاگاداریان بکەن کچەکانتان پانتۆڵ لە پێ نەکەن چکە پۆشاکی ئەوان نییە. کچی خۆم، خێزانی خۆشەویستی خۆم، حەزەکەی لە ڕەحمەتی خوا بچیتە دەرەوە بۆ ئەم تۆزە پەڕۆیە پانتۆڵ لە پێ بکە. حەزەکەی ڕەحمەتی خوا بەسەر تۆا بێ لە دنیا و لە قیامەت واز لە پۆشاکی پیاوان بێنە. بۆیە برا خۆشەویستەکانم گەڕانەوە بۆ دین نەگەڕێیتەوە بۆ دین دنیات خۆشەوێ حب الدنیا وکراهیە الموت ڕۆژێکە بێ زۆر بە ناڕەحەتی ئەمریت ئەڵێی بمگەڕێنەرەوە بۆ دنیا خوایە رب ارجعونی لعلی اعمل صالحا مامۆستا گوێم لێ بوو وتی بەڵام بەخوا شەهوەت و ئارەزووەکەم خۆشتر بوو زیاتر بوو زەختەکە زیاتر بوو بۆیە فەزڵی ئەوم ما بەسەر قورئان و حەدیثەکەیە بمگەڕێنەرەوە بۆ دنیا لعلی اعمل صالحا بە ئەوانە هەمووی کورە هەر بە چەقۆت لەت لەتی کەم خاڵەکە گۆشتەکەشی فڕێ بەم ملوانکەکە بپچڕێنمەوە پانتۆڵەکە فڕێ بەم قژە سەناعەکە بسووتێنم سەگەکە بەرەڵاکەم کە لە پاڵ خۆمام خەوان کلا انها کلمە هو قائلها خوای گەورە فەرمووی بۆ خۆتت وت بۆیە پێشەوەی پێمان بڵێن پۆرتمان بشکێنن لە گۆڕا پێشەوەی کەلیمەکە بڵێن بۆ خۆتت وت پێشەوەی پۆرتمان بشکێنن با بگەڕێنەوە بۆ لای خوا هەمووی حەق ئێستا خەوتوین کە مردین خەبەرمانە بێتەوە هەمووی بە ڕاستەقینەیی ئەبینی.